بە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین کە باس لە مەلە دەکەین، بەڵام ئەوەی کە ئێمە ئەمڕۆ ئاماژەی پێ دەکەین چۆن بتواندرێت مەلەکردن وەکو چارەسەرکارێکی نەخۆشیە جۆر بۆ جۆرەکان بەکاربهێندرێت، ئایا بۆ هەموو نەخۆشیەکە گونجێت یاخود بۆ هەموو کەسێک گونجاوە کە مەلە بکات بۆی نەخۆشیەک وەکو چارەسەرێکی بۆی بەکاربێندرێت یاخود نەخۆشیەکی نەمێنێت و کەم بێتەوە. بێگومان من وردەکاری ئەم بابەتە وەردەگرم لە کاک ڕەوەند نەجمەدین، ڕاهێنەری مەلەوانی و هەروەها چارەسەرکار نەخۆشی بە مەلە، بەشێکی ڕاستەخۆ لە هەولێر و لەگەڵمانە، وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. بەیانی باش کاک ڕەوەند، سوپاس بۆی کە لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری. دەستپێک ئەمەوێ بزانم ئایا مەلە دەتواندرێت وەکو چارەسەرێک بەکار بهێندرێت بۆ نەخۆشیە جۆر بە جۆرەکان؟ بەڵێ بەڵێ زۆر بە جوانی لای دکتۆرەکانەوە یەن بۆ لای ئێمە بۆ چارەسەرکردنی مەلەکردن بەڵام ئایا بە چ جۆرێک ئایا ئەو کاپتنە ئەو مامۆستایە ئەتوانێ ڕاهێنەر بەو نەخۆشەوە بکا یان ناتوانێ بە شێوەکی ئەکادیمی؟ بەڵێ کاک ڕەوەند دەکرێت هەموو نەخۆشیەک بۆی بەکار بهێندرێت یانی ئێوە ڕاهێنەری مەلەوانین چەند جۆرێک مەلەمان هەیە ئەوانەی کێن بۆ لای ئێوە ئەڵێ من ئەم نەخۆشیەم هەیە ئەمەوێت لە ڕێگەی مەلەکردنەوە وەکو چارەسەرێک بۆی بەکار بێنم هەموو نەخۆشیەک گونجاوە؟ بەڵێ زۆربەی زۆری نەخۆشیەکان گونجاوە بەڵام ئەکەوێتە سەر ئەو مامۆستایە ئەو هاوڵاتیە کە ئەڕوات بۆ هەر مەزبەعێک ئەبێ مامۆستایەک لێی بێتن و وە پسیاری لێ بکاتن پێی بڵێ من ئەم نەخۆشیەم هەیە ئایا بۆ من گونجاوە یان گونجاو نیە ئەکەوێتە سەر ئەو مامۆستایە ئایا بە شێوەکی ئەکادیمی مامۆستایە یاخود هەر کاپتنێکە بۆ خۆی بۆ هاوڵاتیان دانیشتوە یەکێک نە بکەوێتە ناو ئاوە دەری کاتن. بەڵێ کاک ڕەوان دەمەوێت باس لە سوودەکانی مەلەکردن بۆ تەندروستی بکەیت و ئەو نەخۆشیانە یاخود ئەو حاڵەتانە کامانەن کە دکتۆر دیاری دەکات مەلەکردن کەمی دەکاتەوە. زۆر جار دکتۆرێک دەڵێت نەخۆشێک هەر ئەوەنە بڕواتە ناو ئاوەوە کافیە، ئایا ئەمە بەسە؟ ئایا ئەو نەخۆشە تەنها بڕواتە ناو ئاوە چارەسەری خۆی وەردەگرێت یاخود پێویستە مەلەکردنێکی تەواو ئەنجام بدات؟ نەخێر زۆربەی لەلایەن دکتۆرەوە پێی ئەڵێت بەس لەناو ئاو بڕۆ بەس ڕۆیشتن نییە لەناو ئاو بڕوا چەند جۆرێکی مەلەکردن هەیە بە شێوەکی ئەکادمی ئەبێ تەمرین وەرگرێ لای مامۆستاکە جا مامۆستاکە چۆنە چۆن نییە ئەبێ بزانێت ئەگەر نەزانێ با جێیەکەی خۆی بگۆڕێت بۆوەی تەمرین لای مامۆستایەکە وەرگرێت نابێ بەس بە یەک جوڵە لە ناو ئاو بڕواتن و ئەو نەخۆشە پێی بڵێتن تەواو چارەسەرەکەت هەر ئەمەیە. زۆربەی زۆری جوڵەکان بۆ ئینزیلاق بۆ سەوەفان نەخۆش زۆر زۆر هاتۆتە لای ئێمە چارەسەری وەرگرتووە و هیچ مشکلێکیشی نەماوە. بەڵێ ئەی کاک ڕەوەند سەبارەت بە ماسوڵکە و جومگە بۆ منە باس لەوە دەکرێت ئەوانەی کە تووشی ڕەقبوونی ماسوڵکە یاخود جومگە دەبن وا باشترە مەلە ئەنجام بدەن ئایا هیچ نەخۆشێک هاتۆتە لای ئێوە ئەم گرفتەی هەبووبێت و چارەسەر کرابێت تەبعەن لە ڕێگەی مەلە کردنەوە؟ بەڵێ بەڵێ تەبعەن زۆر زۆر هاتوونە یان ڕۆیشتوونە بۆ شوێنی تر دوایی هاتۆتەوە ئێرکانە لێرە چارەسەری وەرگرتووە ماسولکەکانی بێهێز بووە یاخود بەسەڵاچوو بووە تەمەنی ڕۆیشتووە هە لە ماڵەوە کەوتووە هاتۆتە لای ئێمە چارەسەری وەرگرتووە لە ژێر چاودێری دوای ئەو توانیویەتی بە سەر ئەژنۆکانی لە سەر قاچەکانی تا بڕوات. کاک ڕەوان وەک دەڵێن مەلەکردن ڕاهێنانێکی تەواوی جەستە دابین دەکات، دەمەوێت تێبینی تۆم گوێ لێ بێت لەم بارەیەوە. گیان یانی لە مەبەستت تێنەگەیشتم یانی چۆن؟ زۆر جار دەڵێن کەسێک کە مەلەوانە، مەلەکردن ڕاهێنانێکی تەواوەتی بۆ جەستە دابین دەکات، واتە پێویستی بە ڕاهێنانێکی کەی جەستەیی نابێت، مەلەکردن دەتوانێت چۆن بڵێین سوودی وەرزشێکی کەش پڕ بکاتەوە. مەبەستمە سەرنجی تۆ لەم بارەیەوە بزانم. ئایا مەلەکردن ڕاهێنانێکی تەواوەتی جەستە پڕ دەکاتەوە؟ ڕاستە هەر. بەڵێ بەڵێ بۆ زۆر زۆر چارەسەر بۆ زۆر نەخۆشی بۆ تەمەن گەڕانەوە کە گەنج بیتەوە ڕاستە تەمەن لە لای خوایە بەڵام گەنج بوونەوە یانی بە شێوەکی ئەکادیمی بتوانی تەندروست باش بی بە مەلەکردن بۆ لە هەموو وڵاتەکان. مەلە چارەسەری زۆربەی زۆری نەخۆشیەکانە، نەخۆشی دەروونیت هەبێ یاخود هەر نەخۆشی ترت هەبێت مەلە ئەکەیت و کە دێیتە دەرەوە فکر لە هیچ شتێکەوە ناکەیتەوە. بەڵێ، لە قسەکانی پێشتردا ئاماژەت بە تەمەن کرد، نامەوێت بەسەرما تێپەڕێت، ئەمەوێت بزانم ئایا تەمەن هیچ فەرق دەکات بۆ منە بڕیار بدرێت تاکێک کە پێویستە مەلە بکات یاخود نا، بەتایبەت ئەوانەی کە بەساڵاچوون کۆمەڵێک نەخۆشی درێژخایەنیان لەگەڵە، ئەوان چۆنن؟ بۆ ئەوان تەندروستە مەلە بکەن یاخود مەلەکردن بە ڕێگایەک دادەندرێت بە تایبەت بۆ ئەوان جیاواز بە کەسانی دیکە و تەمەنەکانی دیکە ئەوان زەڕوریەت دادەندرێت مەلە بکەن؟ لە لە کاتی مەلەکردن چ بەساڵاچوو بێ چ بچووک بێ چ مامناوەنجی بێتن هیچ لە لای ئێوە یانی فەرق ناکاتن مەسەلەن بێتە بۆ لای ئێمە بە تەمەن بێ تووشی ئینزیلاق بێ تووشی چەندەها نەخۆشی تر ئەبێ کە ئەو نەفەرە ئەو هاوڵاتیە کە پیر ئەبێ پاڵکەوتە ئەبێ دێت بۆ لای ئێمە چارەسەر وەردەگرێ یاخود بچووک بێ یان گەورە بێتن حەتمەن ئەگە بچووک بێ دێت بۆ فێربوونی مەلە بەڵام ئەگەر گەورە بێ لە لای ئێمەوە چارەسەر وەردەگرێتن و بۆ عیلاجی بۆ ئەژنۆکانی یان بۆ فەقەراتی ئینزیلاقی بۆ ئەمانە یانی هیچ فەرقێکی وای نییە. بەڵێ کاک ڕەوان دەمەوێت باس لەوە بکەیت کە ڕۆڵی مەلەکردن چییە لە ڕێکخستنی سیستەمی خۆراکی و سیستەمی خەودا، ئایا ئەو کەسانەی کە مەلەوانێکی چالاکن سیستەمی خۆراکی و سیستەمی خەویشیان بە هەمان شێوە ڕێک دەبێتەوە لە چاو ئەو کەسانەی کە مەلەوانێکی چالاک نین؟ ڕاستە لە کاتی مەلەکردن هەر جۆرە خواردنێک هەر شتێک بخۆی مەلەکردن وەک وەرزشوانێکی مەسەلەن ڕاهێنەری تۆپێن نییە یاخود گەمەی ئاسنی ئەبێت لە ژێر کاپتنەکەی دابێ بڵێ ئەمە ئەبێ بخۆیت و ئەمە بخۆیت و یانی چەندەها کۆرسی بۆ بنووسێ بۆ خواردن و بۆوەی تەندروستی باش بێتن و جسمی ڕێک بێتەوە بەڵام لە کاتی مەلە کردن هەر جۆرێک هەر خواردنێک ئەیخۆیت دێیت مەلە ئەکەی نیو کاتژمێر 20 دەقە هەر کاتێک کە مەلەت کرد لەشت ڕێک ئەبێتەوە خۆی. بەڵێ هەر لەسەر بابەتی ستەمی خۆراک یانی ئەبێت بۆ منە کەسێک ئەمڕۆ بڕیاری داوە مەلە بکات پێش ئەوە خۆراکێکی قوڕس بخوات یاخود ئێوە ڕێنماییتان چیە بۆ ئەو کەسانەی پێش ئەوەی بێن مەلە بکەن پێویستە چ جۆرە خۆراکێک بخۆن لە هەمان کاتدا لە چ جۆرە خۆراکێک دوور بکەونەوە پێویستە مەوداکەی چەند بێت کە خۆراکەکەیان خواردبێت ئینجا بێن مەلە بکەن. ڕاستە یەک سەعات ماکسە یانی باشترە لەوەی بەر لەوەی بێی بۆ وەرزش نانت خواردبێ ئەو کاتە بێیت هیچ فەرقێکی وا ناکا بەڵام یەک سەعات زووتر بۆوەی هەزمی بکات ئەو کاتە بێیت بۆ وەرزشەکەت زۆر زۆر سەلامەت ترە بۆ خۆت. بەڵێ کاک ڕەوان لە پێشووترا ئاماژەو بەوە دا کە سترێس کەم دەکاتەوە و چالاکی مێشک زیاد دەکا دەمەوێ لە پاڵ ئەوەدا ئاماژەو بەوە بدەی مەلەکردن تا چەند کاریگەری هەیە لە بنیادنانی خۆڕاگریدا؟ تا چەند وا لە تاکێک دەکا کە خۆڕاگری خۆی بنیاد بنێت و لەبەردەم ئاستەنگەکاندا زاڵ بێت؟ بەڵێ. مەلەکردن جۆری هەیە، ئا هەر ئەوە نییە تۆ بچیتە ناو ئاو و بڵێی تەواو تەمەنم درێژ ئەبێتن و یان جوان ئەبم و یان نازانم چ. بە شێوەکی ئەکادیمیانە ئەبێ بزانی چ وەرزشێک لە ناو ئاو دەکەی، هەر ئەوە نییە تۆ خۆت هەڵدەیت و یان بچیتە ناو ئاو و دوو باسکە مەلە بکەیت و بێیتە دەرەوە یان لەگەر هاوڕێیەکت یان لەگەڵ کەسێکا دێیت مەلە ئەکەی، ئەوەنە مەلە ناکەی کە لەگەر ئەو هاوڵاتیە لەگەر ئەو دۆستەت یان ڕەفیقێکتە هەر کێیە قسەی لەگەڵ ئەکەی کاتەکەت ئەڕواتن و ئەڕۆیتەوە ئەڵێی نەء یانی لەشولارەکەت هەر وەک خۆی دەمێنێتەوە تۆ لێرکانە تەواو خۆت هیلاک کەی دوایی بچیتەوە دووبارە نان دەخۆیتەوە و ئەڵێی مەلەشم کردووە ئەمە ناهێنێ تۆ بێی 20 دەقە بۆم لەناو ئاوەکە بی دە دەقە قسەت کردبێ. ئەبێ خۆت هیلاک بکەی بۆوەی بزانی چ جۆرە مەلەیەک ئەکەیت ئایا مامۆستایەکە لەوێ پرسیاری لێ بکە لە هەر دەربارێک مەسەلەن نەخۆشی ئینزیلاقت هەیە لەسەر هەر بارێک مەسەلەن پرسیاری لێ ئەکەی. بەڵێ ئێوە ڕاهێنەری مەلەوانین یانی چۆن ڕێنمایی دەدەن بەوانەی کە دێن مەلە دەکەن بێگومان ئێمە باس لەوانە دەکەین کە گرفتێکی تەندروستیان هەیە بۆ منە پێویستە هەفتەی چەند جار بێن مەلە بکەن؟ ئایا چەند کاژمێر پێویستە بەردەوام بن؟ چۆن گۆڕانکاری بەسەر کاتەکان دێت ئەگەر بێت و نەخۆشیە جۆربەجۆرەکانیان هەبێت؟ ئەوانەی کە زۆر نەخۆشی درێژخایەنیان هەبێتن سێ ڕۆژ بۆ ئەوان ماکسە یانی شتێکی باشە بەڵام بۆ ئەوانەی کە هیچ کارێک و هیچ بەرنامەیەکیان نییە باشتر وایە پێنج ڕۆژ بۆ شەش ڕۆژ بێن مەلە بکەن ئەگەر کاتیان هەبێ. بەڵێ کاک ڕەوەند، ئەری بێینە سەر بابەتی نەخۆشیە درێژخایەنیەکان، بۆ نمونە ئەوانەی شەکرەیە، فشاری خوێنە، یاخود بەشێک باس لەوە دەکەن دەکرێت مەلەکردن وەکو چارەسەرێک بەکاربهێندرێت بۆ ئەوانەی کە کۆلیسترۆڵ یان گرفتی چەوریان هەیە، ئەمانەش دەچێتە قاڵبی گرفتە نەخۆشیەکانی دیکە، چونکە ئەم نەخۆشیانە لەگەڵ ئەوەی کە پێویستە چارەسەرێکی بەردەوام بەکاربهێنن لە پاڵیان مەلە بکەن، دەکرێت ئەمەش ببێتە چارەسەری دووەم بۆ ئەو کەسە؟ حەتمەن حەتمەن نەفەر دێ چەوری زۆرە لای مامۆستاکە مەسەلەن وەرزشی ئاسنی کردووە ڕەشاقەی کردووە ئەم چەوریە لەمانەی کۆبۆتەوە ئەو کاتە ئەگەر لە بیدایەتا دەستی بە وەرزشی مەلە کردن کردبێ هیچ پێویست ناکات عەمەلیاتی بکا بۆ ئەو چەوریەی کە دایبەزاندووە بیبڕێت بەڵام ئەگەر ڕۆژانە ڕەشاقەی کردبێ و هاتبێ مەلەی کردبێ خۆی لە لەشولاری خۆی ئەبێتەوە بە گۆشت ئەو کاتە هیچ پێویست ناکات عەمەلیاتی بۆ بکاتن بەڵام ئایا ئەکەوێتە سەر ئەو کاپتنە ئەم مامۆستایەی کە لە وەرزشی ئاسنە. بەڵێ کاک ڕەوەند ئەی سەبارەت بەوانەی کە گرفتی ئێسکیان هەیە بۆ منە زۆر باس لەوە دەکرێت ئەم کەسە بەتایبەت بەشێک لە منداڵان ئێسکە نەرمەیانە ئەمە دەچێتە قاڵبی ئەوەی کە بتوانێت مەلە بکات یاخود مەلەکردن چارەسەرێکی ئەم گرفتە بێت یان ئەم گرفتە تەندروستیە مەلەکردن چارەسەری نییە؟ بەڵێ خۆشبەختانە هەموو شتێک لە کاتی مەلەکردن چارەسەری هەیە زۆریان هێناوەتە لای ئێمە ئەڵێ هێسکە نەرمەی هەیە هێسکە نەرمەی هەبێ حەتمەن ئەبێ لە ناو ئاو بڕوا نەک لەسەر قاچی خۆی لەسەر ئەژنۆکانی خۆی بڕوا ئەگەر بچوک بێ ئەگەر لە ناو ئاوەکە بڕوا بە دەست و بە قاچەکانی ماسولکەکانی بەهێز دەبێتەوە بەڵام ئەو کەسە زۆربەی زۆری مناڵەکانمان لە قەدیمەوە لە ناو عارەبانێکیان داناوە بۆ ئەوەی بە قاچەکانی خۆی بڕوا حەتمەن ئەوە تەئسیر ئەکاتە سەر قاچی ئەگەر ئەو مناڵە نەیبردوە بۆ لای دکتۆر پێی بڵێ هێسکە نەرمەی هەیە ئەگەر هێسکە نەرمەی هەبێ نابێت بەڵام لای ئێمە دەستی ئەگرن و ئەیبەن ئەیهێنن مەلە کردن بە جۆرەکی لای مامۆستاکە پێی بڵێ بۆی ماسولکەکانی بەهێز کاتەوە زۆربەی زۆری لای ئێمەش هەیە تەمەنی هەیە 30 ساڵە 25 ساڵە تووشی نەخۆشیەک بووە یان تووشی خەمۆکی بووە هێسکەکانی نەرم بووە ئەو کاتە دێت لێرکوانە چارەسەری مەلەکردن وەردەگرێ بە شێوەکی ماسولکە بەهێزکردنەوە. بەڵێ سەبارەت بە جۆری مەلەکردن، هەرچەنە لە سەرەتا کەمێک ئاماژەت بە جۆرەکانی مەلەکردن کرد، جۆری مەلەکردن ئێوە دیاری دەکەن، بۆ نمونە ئێوە کە ڕاهێنەری مەلەوانین باس لەوە بکەن ئەم نەخۆشە گرفتی بۆ منە ئێسکی هەیە، گرفتێکی دیکەی هەیە، گرفتی جومگەی هەیە، باس لەوە بکەن پێویستە تۆ تەنها ئەم جۆرە مەلەکردنە ئەنجام دەیت لە جۆرەکانی دیکە دووربکەویتەوە؟ حەتمەن ئەو کاتە مەسەلەن هەر مامۆستایەک یاخود من لە شوێنەکەی خۆم دانیشتووم یان لە ناو ئاوم ئەو هاوڵاتیە ئەو کەسە دێتن ئایا ئەڵێ ئەو مامۆستایەی کە لێرە دەرس ئەڵێتەوە یاخود لە ناو ئاوە یان لە دەرەوە دانیشتوومە پسیاری لێ بکە پێی بڵێ بڵێ من نەخۆشی شەکرەم هەیە ئەبێ یەکەم جار چی بکەم یان ئینزیلاقم هەیە یان نەخۆشیەکی هەرچیەکم هەبێ. پرسیاری لێوە بکە پێی بڵێ بڵێ ئەبێ من ئەوەڵا چی بکەم بەڵام نەفەر هاتووەتە لای ئێمە دکتۆر پێی وتووە بڕۆ مەلە بکە هاتووە خۆی هەڵداوە خۆ هەڵدان بۆ ئینزیلاق بۆ سەوەفان بۆ زۆربەی زۆری نەخۆشیەکانەوە نابێ ئەبێ پێی بە مامۆستاکە بڵێ بڵێ کاکە من ئەبێ چی بکەم چ جۆرە مەلەیەک بکەم ئایا هەموو جۆرە مەلەکان دروستە بۆ نەخۆشی نەخێر بە شێوەکی ئەکادیمی لای مامۆستاکە پرسیاری لێوە بکە پێی بڵێ من چۆن مەلە بکەم ئەو کاتە ئەو مامۆستایە خیبڕەی لێ هەبێ شارەزایی لێ هەبێ پرسیارت لێ دەکاتەوە پێت ئەڵێ ئەمە بکە یاخود ئەمە بکە. بەڵێ لەوانەیە ئێستا کاک ڕەوەند بینەرێک هەبێت یاخود بەشێکیان هەبێت نەخۆشی درێژخایەنیشیان هەبێت باس لەوە بکەن من مەلەوانێکی باشم دەمێکە مەلە دەکەم بەڵام ئەبینم نەخۆشیەکەم هیچ فەرق ناکات هەست بە چاکبوونەوە ناکەم ئایا هەر کەسێک مەلە بکات ڕاستەوخۆ ئەم چارەسەری بەسەریدا دەردەکەوێت یاخود کاریگەریەکەی؟ دەبێت لەسەری یان درێژخایەنە پێویستە مەودایەکی زۆر چەند ساڵانێک مەلە بکات ئەو کات وەکو چارەسەرێکە بۆ نەخۆشی. حەتمەن ئەوەڵین ئاماژەم پێوە کرد وتم ئەکەوێتە سەر ئەو مامۆستایە زۆربەی زۆری نەخۆشی درێژخایەنیشی هەبووە دوو مانگ بۆ سێ مانگ چارەسەری وەرگرتووە و هیچ مشکلەیەکی نەماوە بەڵام ئایا ئەو ئافرەتە یاخود ئەم گەنجە یاخود ئەم پیاوە هەر کەسێک بێ کە ئەچێت بۆ مەزبەعەکە پرسیاری لە مامۆستاکە نەکردووە یان ئەو مامۆستایە بە شێوەکی ئەکادیمی نەیخوێندووە هەر جۆری مەلە کردن ئەزانێ و نەفەرێک دەرکاتن لە ناو ئاوەکە. ئاخر ئەمەی کە تۆ ئاماژەی پێکەی ئەو مەودای دوو مانگە بۆ فشاری خوێن بۆ شەکرە و ئەمانەش بەکاریەت؟ یانی ئەو مەودایە بۆ ئەمانیشە بۆ ئەم نەخۆشە درێژخایەنانەشە؟ حەتمەن خۆش. نەخۆشی شەکرەی هەبێ یان مەسەلەن هەر نەخۆشیەکی هەبێ ئەم مامۆستایە ئەبێ سەیری ئیشاعەکەی بکا یاخود لەگەڵی دانیشێ ئایا ئەم نەخۆشە توشی چ جۆرە نەخۆشیەک بووە هەر ئەمە نیە بەس شەکرە بێت لەوانەیە توشی چەندەها نەخۆشی تریش ببێتەوە پێی ئەڵێ پرسیاری لێ ئەکا ئەڵێ من ئەو نەخۆشیەم هەیە بە جۆری ئەم نەخۆشیەکە ئێمەش تەمرینی خۆمانی پێ دەین تا ئێستا هیچ کەسێک نەگەیشتۆتە مەسەلەن ڕێزمەکی پێنج مانگ یان بۆ شەش مانگ ئەبێ چارەسەری تەواوی خۆی وەرگرتبێ یانی هیچ مشکلێکی نەمابێ. باشە مەلەکردن لە مەلەوانگەکان یاخود ئەوانەی کە مەلە باش ئەزانن لە دەریاچە و ئەم شوێنانی دیکە مەلە دەکەن ئایا هیچ فەرق دەکات یاخود ئەوانەی کە نەخۆشیەکیان هەیە گرفتێکی ئەوەیان هەیە نابێت لە دەرەوە مەلە بکەن پێویستە تەنها لە مەلەوانگەکان مەلە بکەن؟ پێت وایە مەلەکردن لەم دوو شوێنانە فەرق دەکات؟ شێوازی مەلەکردن؟ نا. بەڵێ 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 زۆربەی زۆری ئەوانەی کە دەچنە دەرەوە وەک مەزبەع نییە مەسەلەن بیدایەتەکانی بەرد و شت لەبەردەمی هەیە ئایا ئەبێ کەسێک دەستی بگرێ بۆ ئەوەی ئەو ماسولکەی یاخود تەواو نیە یاخود نەخۆشیەکی هەیە ئەبێ مەلەوان بازێکی لەگەر بێ یانی نەفەرێک وەرزشوانێکی لەگەڵ بێ کە بە شێوەکی ئەکادمی لە ناو ئاوەکە لەگەڵی بێ چۆن ئەو نەخۆشیەکی هەیە ئەڕوا بۆ دەریا مەسەلەن بۆ هەر شوێنێک مەلە ئەکا. باشە ئەگەر بێت و کەسێک هیچ مەلەیەکی نەکردبێت یاخود هیچ مەلەکردنێک نەزانێت و تەمەنێکیشی هەبێت تا چەند مودە ئێوە بۆی دادەنێن بتوانێت فێری مەلەکردن بێت؟ بەڵێ بەڵێ ئەوەڵین ئەبێ پسیاری لێوە بکەین پێی بڵێن ئایا تۆ هیچ نەخۆشیەکت هەیە ئەبێ یەکەم جار چارەسەر وەرگرێت دوای ئەو فێرە مەلەکردنی ئەکەین زۆربەی زۆری لای من بووە تەمەنی مەسەلەن 65 65 67 ساڵ بووە هاتووە ماسولکەکانی بێهێز بووە نەیتوانیوە لەسەر قاچەکانی خۆی بوەستێتن و بڕوا ئەوەڵین ئێمە هەستاین چیمان کرد قاچەکانی بۆی بتوانێت بە جۆرێک مەلەی خۆی بکاتەوە لە دەرەوەش بتوانێت بە قاچەکانی خۆی بڕوا لە پێشا سەیرمان کرد چ نەخۆشیەکی هەیە چارەسەرمان کرد دوای ئەو جۆری مەلەکردن بۆ خۆی فێرمان کرد و ئەو کاتە هیچ مشکلێکی نەما. کاک ڕەوەند مەبەستمە سەرنج و تێبینی جەنابت بزانم لەبارەی ئەوەی ئایا دەکرێت بڵێین مەلەکردن وەکو جێگرەوەیەک بۆ هەر جۆرە دەرمانێک بەکاربهێندرێت؟ بەڵێ بەڵێ حەتمەن لەبەرئەوەی زۆربەی زۆری ئاماژەم پێ کردووە و خۆشم لە دەرەوە خوێندوومە بۆ زۆربەی زۆری نەخۆشیەکان ئیلا حالەتی ئەمە کە تووشی عادیسەیەک یان تووشی ڕووداوێک تووشی چەندەها نەخۆشی مەسەلەن درێژخایەن ئەبێ لای دکتۆر چارەسەر کرێ ئەگەر نا مەزبەع بۆ زۆربەی زۆری ئەتوانم بڵێم سەتا 80 نۆهەتی بۆ زۆربەی زۆری نەخۆشیەکان چارەسەرە. بەڵێ کاک ڕەوەند بە دەرفەتی ئەزانم ئەم پرسیارە تایبەت بکەم ئەوانەی کە خانمانی دووگیانن دەتوانم ملە بکەن؟ بەڵێ بەڵێ حەتمەن خانمانیش هەر وەک شان بەشانی پیاوان ئەتوانن مەلە بکەن بەڵام لەکوێ هەیە تەبعەن لە ناو کۆمەڵگای ئێمە جوان نییە مەسەلەن لە مەزبەعێک کوڕ و کچێک پێکەوە مەلە بکات تا ئێستا خۆشبەختانە یانی لە ناو کۆمەڵگای ئێمە ناگونجێ بەڵام زۆربەی شوێنەکان هەیە دوو مەزبەعی هەیە یەک بۆ پیاوان یەک بۆ خانمان ئەو کاتە ئەویش ئەتوانێت. بۆ خۆی تەندروست باش بێتن و لە شێوەیەک بۆ خۆی مەلە بکاتن. بەڵێ کاک ڕەوەند نەجمەدین ڕاهێنەری مەلەوانی و چارەسەرکاری نەخۆشی بە مەلە زۆر سپاس بۆ یەکی وشەیەکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ ئێوەش. سەلام. لەگەڵتان بەردەوامین بەڵام لە ئێستادا وچانێک وەرەگرین.